بەڵام بەرزان دەچینە هەڵەبجە و لای پەیامنەری کێنن چۆمان عوسمان سەبارەت بەوەی کە تەندروستی هەڵەبجە هەڵمەتێکی نەمام ناشتنی دەست پێکردووە وەکو هاوخەمیەک بۆ سوتانی دارستانەکانی ئەمازۆن. چۆمان سڵاوت لەبێت تۆم، کاتت باش. زانیاری لەبارەی ئەو هەڵمەتەوە بە ئێمە بینەرانی کێنن بدە. بەڵێ، ئەم کاتت باش. چۆکارم کاتە بینەرانی کێنن باش. دیارە لە دوێنێەوە بەڕۆبراتی گشتی تەندروستی هەڵمەتێکی دەست پێکردووە کە ئاگاداریکردنەوەی بۆ ئەو ژینگە دوەستانەی کە دەیانەوێت هاوخەمی بۆ ئەمازۆن دەربڕن بۆ چارەسەکردنی ئەو دۆخەوە لە هەمان کاتە بە ناشتنی نەمامێک هاوخەمیەکە دەربڕن. لێرە بەڕۆبراتی گشتی تەندروستی دەستی بە نەمام ناشتن کردووە. ژمارێکی زۆر لە هاوڵاتیان ئاتوون لێرە نەمامە چێنن و بەشێکی زۆریشان لێرە نەمامە چێنن. بەوانەی بەرپرسانی تەندروستی لێرە کاکتۆر زۆرمان وی بۆ چاڵاکەوە، یعنی ئەتەوێ هاوخەمی خۆت ئەم جۆرە دەبن. دەست خۆش سپاس. وەڵا سەرەتا بە خێر بێن. هەفتەی هاوخەمی دەربڕینی هاوخەمی بۆ ئەمازۆن، ئێمەش دەستخۆشی لە بەڕێوەری گشتی و بەرەبەرای تەندروستی هەڵەبجەکەم هەڵسان بە ڕاگەیاندنی ئەم هەفتەیە بۆ ئەوەی بتوانین لە ڕێگەی هاوخەمی دەربڕینەوە خزمەتێک بە بەرکەوتوانی چێکیمیایی بکەین، چونکە بەرکەوتوانی چێکیمیایی زیاتر پێویستیان بە ئۆکسجینی پاکێ. بۆی هەڵمەتەکەمان هێنایەوە بە خۆشحاڵی و سوپاسی ئامادەبوونی بەڕێشتانەکە. ئەوەی کە لێرە ئەنێژێم ڕۆ تەسەڵگە چەند نەمان بێم هاوخەمی چەند گرنگە لە ئاسیی گەورەتر دکتۆر. وەڵا گرنگی تایبەتی خۆی هەیە لە هەفتەیەک بەردەوامە بێ ئەوەی کە لێرە ئێستا ئەمڕۆ دەست پێکراوە نزیکەی خۆشبەختانە ڕەنگە سەر و پەنجا نەمام تا سەد نەمام بیشڵە تا هەفتەی کەش ڕێژەکە زیاتر بەرزەوە. بەڕەوەی نەخۆشخانەی مناڵبوون لە پارێزگای هەڵەبجە ئەوەی کە دەبینرێت بەشێکی زۆر لە هاوڵاتیان و چالاکوانان و ژینگە دوەستان بەدەم ئاگادارەکە هاتوون، ژمارێکی زۆر نەمامیان لە نەخۆشخانەی بەرکەوتوانی چارەسەرکردنی بەرکەوتوانی چێکی کیمیاوی داناوە. ئەوەی لێرە دەبینرێت ژمارێکی زۆرە. دکتۆر سنوور ڕاستەخۆ لەگەڵ تەبم وەک جگری بەڕۆبەری گشتی تەندروستی هەڵەبجە پێم بڵێ ئەم هاوخەمیە چەند گرنگە بێ کە ئەمڕۆ هەڵمەتەکان دەست پێکردووە بۆ ماوەی چەندێک. بەڵێ، سەرتا بەخێتنەکەم وەکو بەڕۆبەرەتی گشتنی دوسی هەڵەبجە هەفتەی هەمە هاوخەمیمان بۆ دارستانی ئەمازۆن کە بەداخەوە ماوەی چەند ڕۆژەکە بە چڕی دەسووتێت. ئێمە وەکو بڕۆبەرەتی گشتنی دوسی هەڵەبجە لە پارێزگای هەڵەبجە هەساین بە ناشتنی نەمامێک تا ڕادێک لە ئاسی خۆمان بتوانین قەرەبووی ئەو سوتانە بکەینەوە، چونکە دارستانی ئەمازۆن بە ئۆکسجینی زەوی بەناوانە کە ڕێژەی لە ساڵ 20 یان زیاتری کۆی ئۆکسجینی هەموو کۆی زەوی پێجێنێ. ئێمە بانگوازەکەمان بۆ سەرجەم کارمەندانی و دکتۆر و پزیشک و لایەنە سیاسیەکان و سەرجەم چین و توێژەکان بوو لە پارێزگای هەڵەبجە. لەمڕۆ ڕامانگەیان کە بە سوپاسەوە کۆمەڵێکی باش لە کارمەند و لە هاوڵاتیانی خۆشەویست و لە ڕێکخراوەکان توانیان بەشداری بکەن. لە هەمان کاتیشا بۆ ماوەی حەوت ڕۆژ بەردەوام دەبێت. لێرە تەنها ئامانجتان چێ بوون نەخۆشخانەی بەرکەوتوانی چێکی کیمیایی هەڵبژاردن؟ بەڵێ، خۆی نەخۆشخانەی بەرکەوتوانی چێکی کیمیایی ئەو نەخۆشخانەی کە توش بوون بەو غازە دەنالێن بۆ هی دەناوچوونی سیەکانیانەوە کە کەمی تووشی کێشەی کەمی ئۆکسجینە بن. بۆیە حەزمان کرد لێرەوە دەست پێ بکەین لەبەرەوەی ئەو درەختانەی کە لێرە دەنێژێن ئۆکسجینێکی باش بۆ نەخۆشەکانی ئەم نەخۆشخانەی و هەوڵاتانی سەدانی لێرە دەکەن بەرهەم دێنێت. سپاس بۆ سنوور حامید. جێگری بەڕۆبەری جێگری بەڕۆبەری گشتی تەندروستی هەڵەبجە ئەوەی کە دەبینرێت کارمەندەکان چالاکۆنانی بواری ژینگە یەک بە یەک دێن لێرە نەمام ئەنێژن، ئەگەر هاوکارم بتوانێت بیکا بە درێژایی ئەم نەخۆشخانە نەخۆشخانەیەکی فراوان و گەورەیە، وەک دەبینرێت لێرە بەشێکی دیکەی ژینگە دوەستان لێرە نەمامیان ناشتووە بە درێژایی ئەم شەقامە نەمامێکی زۆر. هەڵمەتەکە بەچڕی دەستی پێکردووە. خۆشان دەڵێن بۆ ماوەی هەفتەیەک دەخایەنێ. من سۆکار دەگەڕم و لای تۆ. بەڵێ، بەڵێ. سوپاس بۆ تۆ چۆمان و سوپاس بۆ زانیارەکان.